بەربێ زۆری شی بڵین لە نیوە زیاتر کامانە پۆزەتیفن کە توش بوون نەویش بە هۆی پابندەبوونی هاوڵاتیانەوە کە مەسەل ناو شاری سلێمانی سام جۆرە ڤایرۆسە تازەیە بڵاو بۆتەوە مەسەل کەس پابند نابێ مەسەل کە مامۆشت نابەستنەوەی تێکەڵاویەکی زۆر هەیە لە ناو بازارە مەسەن تا ئێستا هەموو نەخۆشخانەکان هەمووی تەختی نەخۆشخانەکان هەمووی نەخۆشی لەسرە ئەهلیەکان مەسەل حکومیەکان ئێستا ئەمە ناو نەخۆشخانە بیست و چوار نەخۆشمانەیە سەر زۆر یعنی هەموو شوێنێکی گرتووەتەوە بڵێن ڤایرۆسەکە